خۆشەویستان ئەو کاتتان باش قوتابیانی خۆشەویست بەڵێ قوتابیانی خۆشەویست وانەی ئەوڕۆمان لە زیندەزانی پۆڵی 12 بریتە لە جۆرەکانی هۆرمۆن لە وانەی ڕابردوودا باسمان لە کوێرە ڕژێنە کۆئەندام کرد واروها باسمان لە هۆرمۆنەکان کرد هۆرمۆنەکان چین فرمانەکانیان چییە؟ وانەی ئەمڕۆ باس لە جۆرەکانی هۆرمۆن دەکەین کە زۆر زۆر گرینگە چۆن ئەم هۆرمۆنانە کار دەکەنە سەر خانەی ئامانج. یەکەم هۆرمۆن هۆرمۆنی پپتیدەکانە و دووەمیشیان هۆرمۆنە ستیرۆیدەکانە. بەڵێ کە باس لە پپتیدە هۆرمۆنەکان دەکەین جۆری یەکەمە لە هۆرمۆنەکان پپتیدە هۆرمۆنەکان باسمان کرد گوتمان ئەمانە لە ترشی ئەمینی گۆڕاو واتە لە یەک ترشی ئەمینی گۆڕاو یان لە پرۆتینێک پێکدێن کە پێکهاتێ لە سێ بۆ 200 ترشی ئەمینی کەواتە بە شێوەیەکی گشتی ئەمانە یەکەی پێکهاتنی هۆرمۆنە پپتیدەکان بریتییە لە ترشە ئەمینەکان. ئەلێرە پرسیارێکی زۆر زۆر گرنگمان هەیە زۆر جار لە پرسیارە وزاریەکانیش دووبارە دەبێتەوە بۆچی زۆربەی هۆرمۆنە پیتەکان بە وەرگری پرۆتینی دەبەسترێن لەسەر پەردەی خانەی ئامانج یاخۆ بۆچی وەرگرەکانی وەرگرە پرۆتینەکانی پپتیدەکان بۆچی هۆرمۆنە پیتەکان وەرگرەکانیان دەکەوتە سەر پەردەی خانەی ئامانج؟ بۆ نموونە ئێستاکە ئەگەر بێت وێنەیەکی بکێشین ئەمە پەردەی خانەی ئامانجە قوتابیانی خۆشەویست ئەمە پەردەی خانەی ئامانجە بەو شێوەیە ئەمە گردێکی پرۆتینە بورن ئەمە گردێکی پرۆتینە کە لێرە وێنە دەکێشین بەو شێوەیە ئەم گردە پرۆتینە لە پەردەی خانەی ئامانجە پەردەی خانەی ئامانجە کە باس لە وەرگرە پرۆتینەکان دەکەین ئەمە وەرگرێکی پرۆتینە ئەمە پێ دەێن چێ ئەمە وەر وەرگری پرۆتین ئەمە وەرگری پرۆتینە دەکەوتە سەر پەردەی خانەی ئامانج ئەمانە هەموو پەردەی خانەی ئامانجە ئەو پەردەی چییە خانەی ئامانج زۆر باشە کاتێک کە ئەو هۆرمۆنە دێتن ئەو هۆرمۆنە لە خوێنەوە دێت تەمەشا دەکەین قوتابیانی خۆشی لێرە جووتبوو ڕوودات وەکو قفلوکلی لەچی دەچێتە ناویەک چونکە ئەگەر ئەم جووتبوونە ڕوونەدات ئەمە هۆرمۆنە ئەمە چیە؟ ئەمە هۆرمۆنە، ئەمەش خانەی ئامانج، کەواتە ژمارە یەک هۆرمۆن، ژمارە دوو خانەی ئامانج. ئەگەر ئەم جووتبوونە ڕوونەدات، کەواتە هۆرمۆنەکە کارناکاتە سەر خانەی ئامانج. ئەگەر بێت و جووتبوون لە نێوان هۆرمۆنەکە و وەرگرە پرۆتینەکانی پەردەی خانەی ئامانج ڕوودات، هیچ گۆڕانکارییەکە لە ناو خانەکەدا ڕوونادات. کەواتە پرسیارەکەمان ئەوەیە، بۆچی هۆرمۆنە پپتیدەکان، ئێستا ئەوە هۆرمۆنێکی بۆ نموونە گلوکاگۆنە، گلوکاگۆن، ئەم هۆرمۆنە گلوکاگۆنە، قوتابیان، بۆچی وەرگرەکەی لەسەر پەردەی خانەی ئامانجە؟ ئەمە باسمان کرد، چونکە هۆرمۆنەکانی پپتیدی توانای توانەوەیان نییە لە چەوری، بەڵکو لە ئاو دەتوێنەوە، پەردەی خانەش چەوریە، بۆیە ناتوانن بچنە ناو خانەکە، بە پەردەی خانەکە تێپەڕ نابن، بۆیە وەرگرەکانیان دەکەونە سەر پەردەی خانەی ئامانج. ئەمە دەربارەی هۆرمۆنە پپتیدەکان. باش ئێستا بابەتێکمان هەیە پێی دەرێن چ؟ چۆنێتی کارکردنی هۆرمۆنە هۆرمۆنە پپتیدەکان لەسەر خانەی ئامانج. چۆن هۆرمۆنە پپتیدەکان کار دەکەنە سەر خانەی ئامانج؟ بەڵێ قوتابیان، بۆ نمونە هۆرمۆنیکانی گلوگاگۆن، هۆرمۆنێکی پپتیدیە، چۆن کار دەکاتە سەر گۆڕانکاری لە ناو خانەی ئامانج؟ چەند هەنگاوێکمان هەیە قوتابیانی خۆشەویست. یەکەم شت زۆرترین هۆرمۆنە پپتیدەکان زۆرترین هۆرمۆنە پپتیدەکان کە لۆ چ کەلیمەی زۆرترینمان بەکارهێنا چونکە تایرۆکسین و تایرۆنینی سیانەیۆد ئەمانە هەرچەندە هۆرمۆنی پپتیدین بەڵام بەڵام وەرگرەکانی ناو سایتۆپلازما بۆ چونکە توانای تێپەڕبوونیان بە پەردەی خانەی ئامانج هەیە و لە چەوریدا دەتوێنەوە بۆیە کەلیمەی زۆرترینمان بەکارهینایە ناڵێین هەموو هۆرمۆن پپتیدەکان ناتوانین بلێین هەموو هۆرمۆنە پپتیدەکان وەرگرەکانیان دەکەوتە سەر پەردەی خانەی ئامانج بۆ چونکە دوو هۆرمۆنی پپتیدیمان هەیە ثایرۆکسین و ثایرۆین سیانۆد کە ئەمانە کار دەکەنە سەر خانەی ئامانج وەرگرەکانی ناو سایتۆپلازما چونکە دەتوانن بە پەردەی خانەی ئامانج تێپەڕن لە پەر لە چەوری دەتوێنەوە. بەڵێ زۆرترین هۆرمۆنە پپتیدەکان وەکو گلوگاگۆن بە وەرگری پرۆتینی دەبەستنەوە لەسەر پەردەی خانەی ئامانج. کەواتە لێرەدا هەر وەکو لە وێنەکەی باسمان کرد هەر لەو وێنەیەشدا دیارە قوتابیان ئەو هۆرمۆنەی کە دەیبینن ئەمە هۆرمۆنی گلوگاگۆنە دەبەستێتەوە بە وەرگرە پرۆتینەکان ئەمەش وەرگریی پرۆتینە گەردی پرۆتینە ئەمەش پەردەی خانەیە ئەم وێنەیە پەردەی خانەیە ئەمە هۆرمۆنەکەیە ئەمەش گەردی پرۆتینەکەیە بەستراوەتەوە بە گەردە پرۆتینەکە، هۆرمۆنەکە. کەواتە لێرەدا هۆرمۆن وەکو نێردراوی یەکەم کاری کرد. کەواتە بەعام هۆرمۆنەکان وەکو نێردراوی یەکەم کار دەکەن بۆ ئەوەی گۆڕانکاری لە ناو خانەکە ڕووبدەن. پاشان لە ئەنجامی یەکگرتنی ئەم هۆرمۆنە لەگەر ئەم گەردە پرۆتینە ئاوێتەیەک دروست دەبێت پێی دەرێن ئاوێتەی هۆرمۆن وەرگری پەیدابوو. ئەوە هۆرمۆنەکەیە ئەمەش وەرگرەکەیە. ئەو ئاوێتەی هۆرمۆنی وەرگر پەیدابوو دەبن هۆی چاڵاکردنی ئەنزیمێک لە ناو خانە. کەواتە پاشان ئاوێتەی هۆرمۆن کە لەناو خانەی ئامانجدا ئەنزیمێک چاڵاک دەکات ئەم ئاوێتەیە ئەم ئەنزیمە چاڵاک دەکات پاشان ئەو ئەنزیمە ئەگەر سەیرکەینی قوتابی لە وێنەکەدا دیارە پاشان ئەو ئەنزیمە کە چاڵاک بوو بەهۆی ئاوێتەی هۆرمۆن وەرگری پەیدا بووە کە گوتمان کاریگەری هۆرمۆنە کە وەکو نێردراوی یەکەم کاری کرد ئەم ئەنزیمەش دەبێتەوە چێ دەبێتەوە چێ دەبێتەوە گۆڕینی یاخود دەتوانین برێن گۆڕینی ئەدینۆسین سێ فۆسفاتی بۆ ئەدینۆسینی دوو فۆسفاتی کە لێرە باسمان کردیا. خانەی ئامانج، بەمەش ئەنزیمێک چالاک دەکات کە ATP دەگۆڕێت بۆ چ؟ بۆ AMP واتە ئەدینۆسین مۆنۆفسفیت، ئەدینۆسینی تاکفۆسفاتی. کەواتە ئاوێتەی هۆرمۆن وەرگر کە هۆرمۆن وەکو نێردراوی یەکەم کاری کرد دەبێتە هۆی چالاککردنی ئەنزیمێک لەناو خانە، پاشان ئەو ئەنزیمە دەبێتە هۆی گۆڕینی ئەدینۆسینی سێفۆسفاتی کە مەڵبەندی تاقەیە، دەتوانین سەرچاوەی وزەیە لە خانەدا، دەگۆڕێت بۆ ئەدینۆسینی تاک فۆسفاتی، تاک فۆسفاتی. ئەم ئەدینۆسینە تاک فۆسفاتیە وەکو نێردراوی دووەم کار دەکات بۆ دەستپێک لە گۆڕانەکانی ناوخانە، دەبێتە هۆی دەستپێک لە گۆڕانەکانی ناوخانە. کەواتە AMP ئەڵقەیی وەکو نێردراوی دووەم کار دەکات. ئێستا باس دەکەین نێردراوی دووەم چییە؟ ئەو مادەیە کە دەبێتە هۆی دەستپێک لە گۆڕانەکانی ناوخانە بۆ وەڵامدانەوەی مادەیەکی دیاریکراو لە وەرگرێکی دیاریکراو لەسەر پەردەی خانەی ئامانج کە گۆڕانکاری لە ناو خانەکە پەیدا دەکات. بۆ نمونە AMP ئەڵقەیی گوتمان نێردراوی دووەم، ئەمە نێردراوی دووەمە کار دەکات، ئەمیش لای خۆیەوە ئەمیش لای خۆی ئەنزیمەکان و پرۆتینەکانی دیکەی ناوخانە چالاک دەکات ببورن کە گۆڕان لە خانەکە ڕوودات. بۆ نمونە لە کاری هۆرمۆنی گلوگاگۆن ئەنزیمە چالاککراوەکان هەڵدەوەشێنەوە، گلوگۆزیش بەم جۆرە AMP ئەڵقەیی دەتوانین بڵێم دوا هۆرمۆن وەکو نێردراوی دووەم کار دەکات. بەڵێ قوتابیان ئەگەر بێت و سەیر کەینێ کەواتە گۆتمان AMP ئەڵقەی ATP ATP ئەدینۆسین سێفۆسفاتی بەهۆی بوونی ئەنزیمەکەوە کە چالاک کرا لەلایەن ئاوێتەی هۆرمۆن وەرگری پەیدا بووە دەگۆڕێت بۆ AMP ئەڵقەیی. ئەو AMP ئەڵقەیە ئەمیش لای خۆیەوە ئەنزیمەکان و پرۆتینەکانی دیکەی ناو خانە چالاک دەکات چالاک دەکات لە کۆتاییدا دەبێتە هۆی هەڵوەشانەوەی گلایگۆجین. گلایگۆجین چییە قوتابیان؟ ئەمە شەکرێکی ئاڵۆزە لە ئەنجامی یەکگرتنی هەزاران یاخۆ سەدان شەکری گلوگۆزەوە دروست دەبێت. لە خانە گیانەوەریەکان پێیان دەڵێن گلایگۆجین، بەڵام لە خانەی ڕووەکی پێی دەڵێن نیشاستە. لە ئەنجامی کۆبوونەوەی ژمارەیەک شەکری گلوگۆزەوە پەیدا دەبێت. بۆ نموونە ئەمە ئەگەر خانەکانی جگەر بێ، گلوگاگۆن خانەکانی جگەر وریا دەکاتەوە بۆ چ؟ بۆ دەردانی هۆرمۆن، بۆ دەردانی شەکری گلوگۆز، بە تایبەتی لە کاتی بەڕۆژووبووندا کە ئینسان مرۆڤ خواردن ناخوا بۆ ماوەی بەڕێ کاتێک. لەو حاڵەتەدا گلوگاگۆن کە خەزن کرایە کۆکراوەتەوە لە خانەکانی جگەر، شەکری شەکری گلوگۆز کە بە شێوەی گلایگۆجین کۆکراوەتەوە لە خانەکانی جگەر لەلایەن گلوگاگۆنەوە ئاگادار دەکرێنەوە بۆ ئەوەی ئەم شەکرە کە بە شێوەی گلایگۆجین کۆکراوەتەوە هەڵبوەشێتەوە بۆ شەکرێکی سادە کە گلوگۆزە، ئەمیش دەری بداتەوە ڕاستەخۆ بۆ خوێن بۆ ئەوەی شەکرەکە بگوازێتەوە بۆ خۆ بۆ ئەوەی خانەکانی لەشمان سوودی لێ وەربگرن. کەواتە ئەمەیە کاریگەری هۆرمۆنە پیتەکان لەسەر خانەی ئامانج. لە کۆتاییدا شەکری گلوگا شەکری گلوگۆز دەردێت بۆ ناو خوێن و هەروەها ئەویش دەگوازێتەوە بۆ خانەکانی لەش، کەواتە گۆڕانکاری ڕوودات. کەواتە لێرەنا ئامانج لە هۆرمۆنی گلوگاگۆن چ بوو؟ گۆڕانکاری بوو لە خانەی ئامانج. بۆ چ؟ بۆ ئەوەی ئەو شەکری گلایگۆجینەی کە کۆی کردۆتەوە بە شێوەی گلوگۆز دەریداتە خوێن. بەڵێ قوتابیان ئەمە دەربارەی هۆرمۆنە کاریگەری هۆرمۆنە پیتەکان بوو کە نمونەمان هیناوە، نمونەکەش چ بوو؟ هۆرمۆنی گلوگاگۆن بوو. ئەم وێنەیەش زۆر زۆر گرنگە لە بۆ کاری هۆرمۆنە پپتیدەکان. بەڵێ لێرانە بزانین نێردراوی یەکەم کچە و هەروەها نێردراوی دووەمی چیە قوتابیان نێردراوی یەکەم چیە نێردراوی دووەم چیە نێردراوی یەکەمی هۆرمۆنەکانە یعنی نێردراوی یەکەمی هۆرمۆنەکانە گەردی هۆرمۆنە دەبەستێت بە وەرگری پرۆتینی خانەی ئامانج خانەی ئامانج دەبێتە هۆی چالاککردنی مادەیەکی دیاریکراو پەیدابوونی نێردراوی دووەم چونکە ئەگەر نێردراوی یەکەم نەبێت قوتابیان ئەگەر هۆرمۆنەکە نەبێت نێردراوی دووەم لەناو خانە دروست نابێت بەڵام نابێت لەبیرمان بچێت بە شێوەیەکی گشتی هۆرمۆنە پپتیدەکان زۆربەی هۆرمۆنە پپتیدەکان پێویستیان بە نێردراوی دووەمی هەیە بۆ چونکە بە خۆیان ناتوان گۆڕانکاری ناو خانەکە دروست بکەن بە پەردەی خانەکەەوە دەڕچێن بەهۆی نێردراوی دووەمیەوە گۆڕانکاری ناو خانەکە ڕوویدا بۆ ڕوودانی کاریگەریی دیاریکراو لە خانەکەدا. بزانین second messenger چییە، واتە نێردراوی دووەمی چییە؟ دەرێ ئەو گەردەیە، ئەو گەردەیە کە دەبێتە هۆی دەستپێکی گۆڕانەکانی ناوخانە، کەواتە نێردراوی دووەم بە دەستپێک لە گۆڕانەکانی ناوخانە دادەنرێت. بەڵێ قوتابیان، بە دەستپێکی گۆڕانەکانی ناو خانە، دەستپێکی گۆڕانەکانی ناوخانە نێردراوی دووەمیە. بۆ وەڵامدانەوەی مادەیەکی دیاریکراو کاتێک کە گۆتمان AMP ئەڵقەیی نێردراوی دووەمە، وەڵامی چ دەداتەوە؟ وەڵامی مادەیەکی دیاریکراو یەعنی هۆرمۆنەکان. کەواتە وەڵامی هۆرمۆنەکان دەکات. پەیامی هۆرمۆنەکە چ جێبەجێ دەکات لە ناو خانەکە؟ نێردراوی دووەم. کەواتە پەیوەندیان بەیەکەوە هەیە. لە وەرگریی دیاریکراو لەسەر ڕووی خانەکە. بۆ نموونە AMP ئەڵقەیی. کەواتە نێردراوی دووەمە. خانەکانی ئامانج، سەرەڕای بوونی AMP ئەڵقەیی نێردراوی دووەمی تریشمان هەیە، بەڵام لە کتێبەکەت بەس باس لە AMP ئەڵقەیی کردیە. تێبینێکمان هەیە، خانەکان سەرەڕای AMP ئەڵقەیی نێردراوی دووەمی، قوتابیان ئەمە کە باس لێوەی دەکەین کە دەرێن AMP ئەڵقەیی خۆ شێوەکەی ئەڵقەیی نییە، بەس بەم ناوە نێردراوە ئەدینۆسینی مۆنۆفسفێت. دووەمیان، نێردراوی دووەم پێویستە بۆ هەموو هۆرمۆنە پیتەکان، ئەم خاڵە زۆر زۆر گرنگە. پێویستە بۆ هۆرمۆنە پیتەکان، بەڵام ناتوانین بلێین هەموو هۆرمۆنێکی پیتیدی، چونکە ثایرۆکسین و ثایرۆنین سیانۆت پێویستیان بە نێردراوی دووەمی نییە، وەکو ئەنسۆلین، گلوگاگۆن، ئیپینفرین، نورپرین، ثایمۆسین. ئەم پێنج هۆرمۆنە پیتیدیە ئەمانە زۆر زۆر گرنگن کە پێویستیان بە نێردراوی دووەمی هەیە. ئەم خاڵە زۆر زۆر گرنگە. پرسیارێکمان هەیە دەرێک لە کاری هۆرمۆنە پیتەکاندا نێردراوی یەکەم کامەیە؟ نێردراوی یەکەم باسمان کرد گوتمان کامەیە و هەروەها نێردراوی دووەمیش کامەیە. ئێمە گوتمان نێردراوی یەکەم ئەو ماددەیە یاخۆ ئەو هۆرمۆنەیە کە بە وەرگرە پرۆتینەکانەوە بەسترا لەسەر پەردەی خانەی ئامانج کە بریتی بوو لە هۆرمۆنی گلوگاگۆن، بەڵام نێردراوی دووەم بریتی بوو لە AMP ئەڵقەیی واتە ئەدینۆسین مۆنۆفۆسفەیت کە لە ئەدینۆسینی سێ فۆسفاتیەوە پەیدا بوو بووە هۆی دەستپێکی گۆڕانەکانی ناو خانە. پرسیارێکی بیرکردنەوەی ڕەخنەگرانەمان هەیە قوتابیان دەرێ بۆچی خانەکانی دوو ئەندامی جیاواز یانی بوون دوو ئەندامەیە دوو خانەی جیاواز مەیە لە ئەندامەکان ئەمە باسمان کرد گوتمان هەر خانەیەک هەر خانەیەکی ئامانج هۆرمۆنێکی دیاریکراوی بۆ دەچێت ناشێت خانەیەکی ئامانجمان هەبێت دوو هۆرمۆنی بۆ بچێت کەواتە هەر خانەیەک هۆرمۆنێکی دیاریکراوی بۆ دەچێت بۆچی خانەکانی دوو ئەندامی جیاواز دەتوانن بە شێوەی جیاواز وەڵامی چالاککردنی AMP ئەڵقەی بدەنەوە چونکە خانەکانی دوو ئەندامی جیاواز هەریەکە هۆرمۆنی جیاوازیان بۆ دەچێت دەێت چونکە خانەکانی دوو ئەندامی جیاواز پشت دەبەستن بە ئەنزیم و پرۆتینەکان جیاوازەکان لەبەرەوەی لەبەرئەوەی AMP ئەڵقەیی قوتابیان لەبەرئەوەی AMP ئەڵقەیی تەماشا دەکەینێ AMP ئەڵقەیی ئەگەر ملاحەزە چی بکەین AMP AMP ئەڵقەیی ئەنزیم و پرۆتینەکانی ناوخانە چالاک دەکات هەر خانەیەک ئەنزیم و پرۆتینی تایبەت کەواتە خاڵی گرنگی ئەوە مهمە بەخۆی هەیە و کار لە خانەکە کاری خانەکە ڕێک دەخات ئەمە دەربارەی کاری هۆرمۆنە پیتەکان بوو دێنە سەر بەشی دووەم کاری هۆرمۆنە ستیرۆیدەکان کە باس لە هۆرمۆنە ستیرۆیدەکان دەکەی قوتابیان ئێمە لەوانەی ڕابردوو باسمان کرد گوتمان هۆرمۆنە ستیرۆیدەکان ئەمانە هۆرمۆنی چەورین توانای توانەوەیان هەیە لە چەوری پەردەی خانە بۆیە وەرگرەکانیان ناکەوتە سەر پەردەی خانەی ئامانج واتە گەردە پرۆتینەکانیان ناکەونە سەر پەردەی خانەی ئامانج بەڵکو دەکەونە چ ناو سایتۆپلازم یان ناوک کەواتە دووەم هۆرمۆن باس لە ستیرۆید و ثایرۆید و هۆرمۆنەکان دەکەین باشە بزانین بۆ ناوی ثایرۆید و هۆرمۆنەکان هاتیە خۆ ثایرۆید هۆرمۆنەکان هۆرمۆنی پپتیدین، بەڵام لەبەر ئەوەی لەبەر ئەوەی ثایرۆید هۆرمۆنەکان توانای توانای توانەوەیان هەیە لە چەوریدا، بۆیە بە هەمان شێوەی هۆرمۆنە ستیرۆیدەکان ئەمانیش وەرگرەکانیان دەکەوتە ناو سایتۆپلازم یان ناوک، بۆیە لە ڕووی کارکردنەوە لە ڕووی فرمانەوە هەردووکیان بەیەکەوە باسی لێوە دەکەین. کەواتە ستیرۆید و ثایرۆیدە هۆرمۆنەکان، ستیرۆید ئەوە دیارە هۆرمۆنی چەوریە، بەڵام ثایرۆید هۆرمۆنی پپتیدین، بەڵام لە ڕووی کاری فرمانیانەوە هەردووکیان کار لە خانەی ئامانج دەکەن لە ناو خانەکە، واتە هەردووکیان دەتوانن تێپەڕ بن بە پەردەی خانەی ئامانج بچنە ناو سایتۆپلاسم یاخۆ بچنە ناو ناوک. تێبینی، ثایرۆیدە هۆرمۆن لە ڕووی پێکهاتن لە ترشی ئەمینی پێکدێت. کەواتە ئەگەر وتمان لە پرسیاردا کام لەمانەی خوارەوە هۆرمۆنی پپتیدین، ثایرۆکسین و ثایرۆنین سیانۆت هۆرمۆنی پپتیدین، بەڵام وەرگرەکانیان دەکەونە ناو سایتۆپلاسم، ئەم خاڵە زۆر گرنگە. وەکو هۆرمۆنە پتیدەکان بەڵام لە ڕووی کارکردن وەکو هۆرمۆنی سترۆیدی کار دەکەن دەتوانن بە پەردەی خانەی ئامانج تێپەڕ بن چونکە توانای توانەوەیان هەیە لە چەوری ئەم تێبینیە زۆر زۆر گرنگە بەڵێ ئێستا باس لە کاری هۆرمۆنی کاری هۆرمۆنە سترۆیدەکان دەکەین لەسەر خانەی ئامانج بۆ نمونە هۆرمۆنی سترۆیدی وەردەگرین ئەویش چیە کۆلیسترۆڵە کە هۆرمۆنێکی چەوریە خاڵ یەکەم وێنەکەشمان هەیە لێرە باس دەکەین دەرێ ستیرۆید و سترۆیدە هۆرمۆنەکان و هەروەها ثایرۆید و هۆرمۆن هەردووکیان بەیەکەوە بەهۆی ئەوەی توانای توانەوەیان هەیە لە چەوریدا بۆیە وەرگرەکانیان دەکەونە ناو سایتۆپلازم یان ناوک بە وەرگرەکانەوە دەبەسترێن بەمەش ئاوێتەیەک دروست دەکەن پێی وتێت ئاوێتەی هۆرمۆن وەرگری پەیدا بوو بەڵێ قوتابیان یعنی بۆ نمونە ئێستاکە بەڵێ ئێ تەمەشا دەکەینێ لەسەر گورچیلەکانی مرۆڤدا ئەگەر بێت تەمەشاکەێ ڕژێنەکانی ئەدرینالینمان هەیە کە پێکاتێ لە دوو ڕژێنی سەربەخۆ لە داهاتوو باسی لێوە دەکەین هۆرمۆنەکانی کرۆکی ئەدرینالین وهروها توێکڵی ئەدرینالین بەڵێ قوتابیان هۆرمۆنەکان تەمەشا دەکەینێ توێکڵی ئەدرینالین و هەروە کرۆکی ئەدرینالینمان هەیە توێکڵی ئەدرینالین دوو هۆرمۆنی چەوری دەرێتن سترۆیدیە کە بریتین لە کۆرتیزۆڵ وهروها ئەلدۆستیرۆن هۆرمۆنیان دوو فرمانی جیاوازیان هەیە بەڵام ستیرۆیدین بەڵام کرۆکی ئەدرینال دوو هۆرمۆنی پپتیدی دەرێدەن ئەوان ئیپینیفرین نور ئیپینیفرین لەوانەکانی داهاتوودا ئیشاڵا باسی لێوە دەکەین کەواتە لێرانە کاتێک کە ئەم هۆرمۆنانە لەیان ئەم کوێرە ڕژێنەوە دەردەدرێنە خوێن ڕاستەخۆ دەدرێنە خوێن لە لولەکانی خوێن دەگوازرێنەوە بۆ ناو خانەکانی لەش. کاتێک کە ئەم هۆرمۆنە لە دیواری لولەکانی خوێنەوە تێپەڕ دەبێت دێتە سەر خانەی ئامانج. کاتێک کە دێتە خانەی ئامانج بە پەردەی خانەی ئامانجەوە ناڵچێت واتە وەرگرەکانیان لەسەر پەردەی خانەی ئامانجەوە نییە بەڵکو ڕاستەخۆ دێنە ناو سایتۆپلازم ئەگەر تەماشاکەنێ ڕاستەخۆ هاتە ناو سایتۆپلازم یاخو ناوک. لە کاتی هاتنە ژوورەوەی هۆرمۆنەکانی کۆرتیزۆڵ کە هۆرمۆنێکی سترۆیدە بۆ ناو خانەی ئامانج، ڕاستەوخۆ دەبەستێتەوە بە گەردی پرۆتینی، چونکە وەرگرەکانیان لە ناو سایتۆپلازمەیان ناو ناوکدا، بەمەش ئاوێتەیەک دروست دەبێت. کەواتە لە ئەنجامی یەکگرتنی ئەم هۆرمۆنە، ئەگەر سەیرکەین قوتابیان، لە ئەنجامی یەکگرتنی ئەم هۆرمۆنە، بۆ نموونە، لە ئەنجامی یەکگرتنی ئەم هۆرمۆنە، ئێستا ئەمە چییە؟ ئەمە هۆرمۆنەکەیە، ئەگەر مڵاحەزە کەینێ، ئەمە هۆرمۆنەکەیە. ئەم سۆرە ئەمە هۆرمۆنە ئەو هۆرمۆن هۆرمۆنی چییە کۆرتیزۆڵ کە هۆرمۆنێکی چەوریە ئەمە هۆرمۆنی چەوریە کۆرتیزۆڵ لەگەر وەرگرە پرۆتینەکە ئەمە گردێکی پرۆتینە کەواتە ئەمە چیە ئەمە پرۆتینە ئەمە گردێکی پرۆتین هەردووکیان یەکتر دەگرن کە یەکتریان گرت ئەمە باسمان کرد گوتمان ئەگەر بێت تەمەشاکی قوتابیان هەردووکیان دەبی تەواوکەری یەکتری بن ئەگەر تەواوکەری یەکتری نەبن کەواتە جووت نەبن گۆڕانکاری ناو خانەکە ڕوونادات ئاوێتەی هۆرمۆن وەرگری پەیدابوو واتە ئاوێتەی وەرگری پرۆتینی کۆرتیزۆل دروست دەبێت. کۆرتیزۆلەکە هۆرمۆنی چەوریە و وەرگرەکەشمان هەیە. پاشان ئاوێتەی هۆرمۆنی وەرگری پەیدابوو دەچێتە ناو ناوک. هەموومان دەزانین ناوک ناوکە بەرگمان هەیە ئەو ناوکە بەرگەش کونکونە لە ڕێگەی کونی تایبەتیەوە بۆ نمونە ئاوێتەی هۆرمۆن وەرگری پەیدابوو دەچێتە ناو ناوک کە چووە ناو ناوک ڕاستەخۆ بە DNA ەوە دەبەستێتەوە بە چ دەبەستێتەوە قوتابیانی خۆشەویست DNA ەوە دەبەستێتەوە هەموومان دەزانین DNA لە دوو زنجیرە پێکهاتووە هەر DNA یەک تەمەشا دەکەینێ لە کۆمەڵێک بۆهێڵ پێکهاتیە، هەر بۆهێڵێک تەمەشا دەکەین بەرپرسیارە لە سیفەتێکی لەشی، بۆ نموونە کاتێ ئاوێتەی هۆرمۆن وەرگری پەیدابوو دێتن بە DNA یەوە دەبەسترێت، ئەو بۆهێڵانە ئەو بۆهێڵانە لە DNA چالاک دەکات کە پەیوەندیان بە دروستکردنی پرۆتینەکانی ناوخانە هەیە. کەواتە کاتێ ئاوێتەی هۆرمۆن وەرگری پەیدابوو دێتە ناو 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 ناوکەکە بە DNA یەوە دەبەستێت، لێرانە بەسترانی بۆهێڵەکان چالاک دەکات، ئەو بۆهێڵانەی کە لە DNA دا هەیە، ئەمە دەبێتە هۆی چ؟ بۆهێڵەکان. بۆهێڵەکان لە گەردی DNA چالاک دەکات، کە چالاک دەت کرداری لەبەرگرتنەوەی بۆماوە پەڕلەی RNA ناوکەترشی RNA چالاک دەبێت، کەواتە هەموومان دەزانین ناوکەترشی RNA بە کرداری لەبەرگرتنەوە بە کرداری لەبەرگرتنەوە لە بەشێکی بچووک واتە لە بۆهێڵێکی دیاریکراو کە بەرپرسە لە دروستبوونی پرۆتین لەوێ کۆپی دەبێت واتە لەبەر دەگیرێتەوە. کەواتە کاتێک کە ئەم بۆهێڵەی لە گەردی DNA چاڵاک کرد کرداری لەبەرگرتنەوەی mRNA ڕوودات. کەواتە لە کرداری لەبەرگرتنەوەی mRNA دا mRNA یاخۆ RNA دروست دەبێت. پاش ئەوەی کە RNA دروست دەبێت یەکسەر دەگوازێتەوە بۆ کوێ؟ دەگوازێتەوە بۆ ناو سایتۆپلازم. RNA یەکە لێرانە بە کرداری لەبەرگرتنەوە ئەوە RNA یەکە دروست بوو دەگوازێتەوە بۆ ناو سایتۆپلازم. کە گوازراوە بۆ ناو سایتۆپلازم لەگەڵ ڕایبۆسۆمەکاندا، ڕایبۆسۆمەکان ماڵبەندی دروستکردنی پرۆتینەکانە، لە داهاتوو باس دەکەین لە بەندی هەشتەم ان شاء اللە. RNA لەگەڵ ڕایبۆسۆمەکان دەست دەکەن بە دروستکردنی چ؟ بە دروستکردنی پرۆتینەکان. کەواتە پرۆتینەکان پرۆتین دروست بوو. ئەم پرۆتینەش کە دروست بوو یاخۆ ئەنزیمەکان پرۆتینەکان دروست دەبن، دروستبوونی ئەنزیم و پرۆتینەکان لە ناو خانەدا واتە ئەمانە نوێنە کار دەکەن لەسەر گۆڕانکاری لە ناو خانەکە. بە هەمان شێوە خانەکە گۆڕانکاری بەسەردا دێت. ئەمە کاری هۆرمۆنە ستیرۆیدەکان بوو. ئەگەر بێت و سەیر کەینێ دەرێ ستیرۆیدە هۆرمۆنەکان وەکو کۆرتیزۆل لە ڕێی پەردەی خانەوە بڵاو دەبنەوە ناو سایتۆپلازمی خانەکەدا بە وەرگرەکانەوە دەبەسترێن. ئاوێتەی هۆرمۆنی وەرگری پەیدابوو دەچێتە ناو ناوکەوە بە DNA دەبەسترێت. بۆهێڵەکان چالاک دەکەن، ئەم خاڵە زۆر زۆر گرنگە قوتابیان، کە دەرێن بۆهێڵەکان چالاک دەکەن، بۆهێڵەکان بەشێکن لە گەردی DNA چالاک دەبن و پرۆتینە پرۆتین و ئەنزیمە نوێیەکانیش لە ناو خانەدا کە دروست دەبن کار دەکەنە سەر گۆڕانکاری لە ناو خانەکەدا. کەواتە خاڵی سێیەم ئاوێتەی هۆرمۆن وەرگری پەیدابوو دەچێتە ناو ناوک بە DNA ەوە دەبەسترێت. کرداری لەبەرگرتنەوەی بۆماوە پەڕلەی دروستکردنی mRNA چالاک دەکات. کەواتە بە کرداری لەبەرگرتنەوە mRNA لە بۆهێلێکی دیاریکراوی گەردی DNA کە چالاک بووە بەهۆی ئاوێتەی هۆرمۆن وەرگری پەیدا بووە، کردارەکە ئەنجام دەدرێت. mRNA دروست دەبێت. پاشان mRNA دەچێتە ناو سایتۆپلازم. وریایی بەرهەمهێنانی پرۆتینی نوێ دەدات چێ mRNA کرداری دروستبوونی پرۆتینەکان قوتابیانی خۆشەویست لە وانەکانی داهاتوو باسی دەکەین دەوەستێتە سەر ئەو زانیاریانەی کە لە DNA دا هەیە بەڵام mRNA mRNA جێبەجێیان دەکات کەواتە mRNA کە لە بەشێکی بچووکی DNA کۆپی دەبێت لەبەر دەگیرێتەوە هەموو ئەو زانیاریانەی کە تایبەتە بە زوو پرۆتینەکان لە چ وەردەگرێت لە DNA وەردەگرێت بەڵام لە چێ تەطبیقی دەکات لە ناو سایتۆپلاسم لەگەڵ ڕایبۆسۆمەکان دەبنە هۆی دروستبوونی پرۆتینەکان چونکە مەڵبەندی دروستبوونی پرۆتینەکان لە ڕایبۆسۆمەکانە بە یارمەتی mRNA پرۆتینەکان دروست دەبن. کەواتە پرۆتین و ئەنزیمی نوێ کە دروست بوون گۆڕانکاری لە خانەی ئامانج پەیدا دەبێت. ئەمە کاری هۆرمۆنی دەتوانین بلێن هۆرمۆنی سترۆیدی و لە خانەی ئامانج. بەڵێ پرسیارێکمان هەیە دەری بۆچی سترۆیدی و ثایرۆید هۆرمۆنەکان بە پەردەی خانە تێپەڕ دەبن؟ باسمان کرد چونکە گوتمان ئەمانە هۆرمۆنی چەورین توانای توانەوەیان هەیە لە پەردەی خانەی ئامانج بۆرەوێ وەرگرەکانیان دەکەونە ناو سایتۆپلازم. پرسیارێکی ترمان هەیە بۆچی ثایرۆدە هۆرمۆنەکان قوتابیان بۆچی ثایرۆدە هۆرمۆنەکان کە بریتین لە هۆرمۆنی ثایرۆکسین ثایرۆکسین و ثایرۆین سیانۆت هۆرمۆنی پپتین بەڵام پێویستیان بە نێردراوی دووەمی نییە کەواتە لێرە پرسیارێکمانێ ئایا هەموو هۆرمۆنە پیتەکان پێویستیان بە نێردراوی دووەمی هەیە؟ لە وەڵام دەڵێن نەخێر. بۆ؟ چونکە تەنها هۆرمۆنی ثایرۆکسین و ثایرۆنی سیانۆت کە ئەمانە هۆرمۆنی پپتیدین بەڵام کاریان سترۆیدە پێویستیان بە نێردراوی دووەم نییە. بۆ؟ چونکە توانای توانەوەیان هەیە لە پەردەی خانەی ئامانج و دەچن بە وەرگەکانەوە دەبەسترێنە ناو ناوک یاخۆ ناو سایتۆپلازم. بەڵێ. چونکە ثایرۆید هۆرمۆنەکان وەکو سترۆید و سترۆید هۆرمۆنەکان توانای توانەوەیان هەیە چ لە چەوریدا و بۆیە وەرگرەکانیان دەکەونە ناو سایتۆپلازم پێویستیان بە نێردراوی دووەمی نییە کەواتە ئێستاکە ناتوانین برێن هەموو هۆرمۆنە پیتەکان پێویستیان بە نێردراوی دووەمی هەیە ئەمەش جیاوازیەکە لە نێوان هۆرمۆن سترۆیدەکان وەروە هۆرمۆن پیتەکان لە ڕووی شوێنی وەرگرەکان گوتمان ئەو لەناو لەسەر پەردەی خانەی ئامانجە ئەمەش دەکەوێتە ناو سایتۆپلازم ئەمانە نێردراوی دووەمیان هەیە کە AMP ئەڵقەیە ئەمانە نیتیان توانای توانەوەیان هەیە لە ئاودا، ئەمان توانای توانەوەیان هەیە لە چەوریدا. لە ڕووی پێکهاتەوە لە یەک ترشی ئەمینی گۆڕاو یان لە پرۆتینێک پێکدێن کە 3 بۆ 200 ترشی ئەمینی پێکهاتووە، بەڵام ئەمانە گۆتمان هۆرمۆنی چەورین لەش لە کۆلیسترۆل بەرهەمیان دێنێت. ئەم جیاوازیە زۆر زۆر گرینگە. وهەروەها جیاوازی نێوان کاری میکانیزمی هۆرمۆن ترەکان سترۆکان ئەمانەشمان هەمووی باس کرد. دێینە سەر ئێستاکە جۆرەکانی کۆمەڵێک تێبینیمان هەیە پێش ئەوەی بچینە سەر جۆری دیکەی هۆرمۆن کە بریتین لە دەمارە پیتەکان و هەروە پرۆستۆگلاندەکان تێبینیمان هەیە زۆر زۆر گرنگە قوتابیان دەرێ ستیرۆید و ثایرۆید و هۆرمۆنەکان پێویستیان بە نێردراوی دووەمی نییە بۆچی قوتابیان چونکە ئەمانە توانای تێپەڕبوونیان هەیە بە پەردەی خانەی ئامانج لە جووت چینی چەوری پەردەی خانە دەتوێنەوە و دەچنە ناو سایتۆپلازم بۆیە پێویستیان بە نێردراوی دووەمی نییە کەواتە هۆرمۆنەکانی ئیسترۆجین، پرۆجسترۆن و هەروەها دەتوانین بڵێین تێسێسترۆن، کۆرتیزۆڵ، ئەلدۆسترۆن، پێنچ هۆرمۆنی ستیرۆیدیمان هەیە، ئەم پێنجە بۆ لەبەرکردنە قوتابیان دەبێت بیزانن ئەمانە هیچ کامیان پێویستیان بە نێردراوی دووەمی نییە، چونکە هۆرمۆنی چەورین لە پەردەی خانە دەتوێنەوە و وەرگەکانیان دەکەوێتە ناو سایتۆپلازم. بە هەمان شێوەش دوو هۆرمۆنی پپتیدیمان هەیە کە ثایرۆکسین و ثایرۆنی سیانیۆت، ئەمانەش لە چەوری دەتوێنەوە، پێویستیان بە نێردراوی دووەمی نییە، کەواتە لێرەدا هەفت هۆرمۆنمان هەبوو پێویستی بە نێردراوی دووەمی نەبوو. نمونە لەسەر هۆرمۆنە ستیرۆیدەکان وەکو کۆرتیزۆڵ باسمان کرد، ئەلدۆستیرۆن، ئیسترۆجین، پرۆجسترۆن، هەروەها تێستێسترۆن. نمونە لەسەر ثایرۆید هۆرمۆنەکان ثایرۆکسین و ثایرۆنی سیانۆیدمان هەیە. ئاوێتەی هۆرمۆن وەرگر لە کاری سترۆید هۆرمۆنەکان دەبنە هۆی چالاککردنی ئەو ئەنزیمانە لە خانەکەدا یان دروستکردنی ئەنزیمەکان یان پرۆتینەکان. ئەمە کۆمەڵێک تێبینی بوو دەربارەی هۆرمۆنی ستیرۆیدەکان. دێنە سەر بابەتێکی گرنگ ئەویش جۆری دیکەی هۆرمۆن. کەواتە لە لەشی مرۆڤدا سەرەڕای بوونی هۆرمۆنی پپتیدی و هەروەها هۆرمۆنی ستیرۆیدی جۆری دیکەی هۆرمۆنمان هەیە کە ئەمانەش وەکو هۆرمۆن کار دەکەن بۆ نمونە یەکەمیان دەرێ ئێستا زۆر یاخود دەتوانین بڵێن جۆرەکانی دیکەی هۆرمۆن چنە دەرێ ئەو هۆرمۆنانەن کە ڕژێنەکان دەریان دەدەن بە هەمان شێوە لە ڕژێن بەرهەم دێن یاخود لە خانەی تایبەتی دەرێ ئێستا زۆر لە نێردراوە کیمیایەکان دیکە وەکو هۆرمۆنەکان پۆڵین دەکرێن لە نێوان ئەم نێردراوە کیمیایانەش بریتین لە دەمارە پیتەکان و هەروەها پرۆستاگلاندینەکان ئەم دوو بابەتە زۆر زۆر گرنگە قوتابیانی بەڕێز. دەمارە پیتەکان چن؟ دەمارە پیپتیدەکان ئەو هۆرمۆنانەن یاخۆ ئەو مادانەن کە لەلایەن دەمارەخانەکانی دەمارە کۆئەندامەوە ئەمانە دەردەدرێن دروستیان دەکەن پاشان دەریان دەدەن هۆرمۆنن یعنی لێرانە دەمارە کۆندام هۆرمۆن بەرهەم دێنێت بەڵێ قوتابیان لەلایەن دەمارەخانەکانەوە دەرێتن دەمارە پیتەکان دەرێ ئەو هۆرمۆنانە کە دەمارەخانەکانی دەمارە کۆندام دەریان دەدات بەرهەمیان دروستیان دەکات و دەریان دەدات و لە دەمارە جێزۆرەکان جیاوازن کەواتە لێرە زۆر زۆر گرنگە دوو شتی گرنگ بزانین کە باس لە دەمارە کۆندام دەکەین دەمارە کۆندام دوو مادە دەردات یەکیان هۆرمۆنە یەکیان دەمارە گوێزەرەوەیە هۆرمۆنەکان لەگەڵ دەمارە گوێزەرەکان ئەم خاڵە زۆر زۆر گرنگە هەروەکو باسمان کرد پەیوەندێک هەیە لە نێوان دەمارە کۆندام و کوێرە ڕژێنە کۆندام کەواتە دەمارە کۆندام هۆرمۆنەکان بەرهەم دێنێت کە پێیان دەڵێن دەمارە پیپتیدەکان بە هەمان شێوە دەمارە گوێزەرەکانیش دەمارە گوێزەرەکانیش بریتین لە دۆبامین ئەسیتایل کۆلین دەبنە هۆی گواستنەوەی دەمارڕاگەیەنەکان لە دەمارەخانەکاندا. کەواتە دەمارە پیپتیدەکان ئەو هۆرمۆنانەن کە دەمارەخانەکانی دەمارە کۆندام دەریان دەدات و لە دەمارە گوێزەرەکان جیاوازن یعنی کاتێک کە دەمارەخانەکانی دەمارە کۆندام دوو ئەو مادە دەردەن جیاوازن لە یەکتری کاریشیان جیاوازە لێرەنا کار زۆر لەو دەمارەخانان دەکەن کە دەریان دەن چالاکی خانەکانی دیکەش ڕێکخەن ئەمە باس لە دەمارە پیتەکان دەکات کە جیاوازن لە دەمارە گوێزەرەکان چەند کۆمەڵە لە دەمارە پیتەکاندا هەن کەواتە دەتوانین بێن ئەو هۆرمۆنانە چین کە دەمارە کۆندام دەلێن بریتین لە دەمارە پیتەکان دەمارە پیتەکانیش دوو جۆرن دوو کۆمەڵن یەکیان ئیندۆرفینەکانە یەکیان ئینکیفالینەکانە ئەم دوو خاڵە زۆر زۆر گرنگە کەواتە دەمارە پیتەکان دوو جۆرن، ئیندۆرفینەکان و هەروەها ئینکیفالین. ئیندۆرفینەکان چییە؟ ئەمانە جۆرێکن لە دەمارە پیتەکان لەلایەن دەمارەخانەکانی دەمارە کۆئەندامەوە دەردەدرێن. وەکو هۆرمۆنەکان پۆڵین دەکرێن، لێدراوی کیمیایین، چونکە دەبنە هۆی ڕێکخستنی چالاکی خانەکانی لەش. ئەمانە فرمانیان چییە؟ ئیندۆرفینەکان. فرمانیان ڕێکخستنی لە سۆزە و هەروەها کار لە ئازار و زۆربوونیش دەکەن، ڕێکخستنی سۆز، بیرکردنەوە، عاتفی، ئەمە ئیندۆرفینەکان، و هەروەها کار لە ئازار و هەروەها زۆربوونیش دەکەن. بەڵام ئینکیفالین چییە؟ جۆرێکە لە دەمارە پیتەکان لەلایەن دەمارەخانەکانی دەمارە کۆئەندامەوە دەردەدرێت، فرمانیان وەستاندنی گواستنەوەی ئازارەکانە بەرەو دەماخ، ئێستا زۆر جار ئێمە شوێنێکمان دێشێ لەناکاو ئەم ئازارە نامینێت، کەواتە نەمانی ئەم ئازارە لەوانەیە هۆکارێک بێت بۆ دەردانی ئینکیفالییەکان، وا لە دەمارەخانەکان دەکات کە ئەم ئازارە نەگوازرێتەوە بۆ دەماخ، کەواتە لەو حاڵەتەدا سوودی هەبوو مرۆڤەکە هەست بە ئازار ناکات، کەواتە وەستاندنی گواستنەوەی ڕاگەیاندنەکانی ئازارە بەرەو دەماخ، کەواتە خانەی ئامانجیان دەبێتە دەمارە خانەکان. دێینە سەر جۆری دووەم کە بریتین لە پرۆستۆگلاندینەکان، ئەمە وتمان ئێستا زۆر لە نێردراوە کیمیایەکان هەن وەکو هۆرمۆنەکان پۆڵین دەکرێن، لە نێوان ئەو نێردراوە کیمیایانەش بریتین لە دەمارە پیتەکان کە بریتی بوون لە ئیندۆرفین لەگەڵ ئینکیفالین فرمانی هەردووشمان خستە ڕوو. ئێستا باس لە جۆری دووەم دەکەم، جۆری یەکەم دەمارە پیتەکان بوو، جۆری دووەم کە بریتیە لە پرۆستاگلاندینەکان کە ئەمانەش وەکو هۆرمۆنەکان پۆڵین دەکرێن. بزانین پرۆستاگلاندینەکان چین؟ پرۆستاگلاندینەکان ئەمانە ترشی چەوری گۆڕاون، زۆربەی خانەکان دەریان دەدەن واتە ڕاستەوخۆ دەردەدەنە خوێن لە خانەی تایبەتمەندەوە کەواتە ترشی چەوری گۆڕاون زۆربەی خانەکان دەریان دەدەن لە هەر شوێنێک شانەی تێکچوو هەبێت یان برین هەبێت لە هەر شوێنێک بۆ نمونە برینەک هەبێت یان شانەک بتێکچوو بێت پرۆستۆگلاندەکان لەم شوێندا کۆ دەبنەوە تا دەردەدرێن کاریگەری پرۆستۆگلاندەکان لەسەر لەش چییە بەڵێ قوتابیان واتە فرمانی پرۆستۆگلاندەکان یەکەم هەندێکیان واتە پرۆستۆگلاینەکان هەندێک لە پرۆستۆگلاینەکان دەبنە هۆی نزمبووەوەی نزمبوونەوەی پەستانی خوێن واتە زەختی خوێن نزم دەکەنەوە لە کاتێکدا هەندێکیان دەبنە هۆی بەرزبوونەوەی پەستانی خوێن دووەمیان هەندێک لە پرۆستۆگلاینەکان دەبنە هۆی خاوبوونەوەی لووسە ماسولکەکان بە تایبەتی لە کاتی منداڵبووندا بەڵام هەندێکی دیکەیان دەبنە هۆی گرژبوونی ماسولکەکان کەواتە پرۆستۆگلاندەکان لە بەندی شەشەم ئیشاڵا باسی لێوە دەکەین یەکێکە لە هۆرمۆنەکان کە یارمەتی کرداری منداڵبوون بدات سێ هۆرمۆنمان هەیە یارمەتی کرداری منداڵبوون دەدەن یەکەمیان ئۆکسیتۆکسینە لە داهاتوو باسی دەکەین ئیسترۆجینە جۆری سێمیان پێ دەڵێن پرۆستاگلاندەکان کە پەردەکانی خانەی کۆرپەلەیی بەرهەمی دێنن دەری دەدەنە بۆ خوێن ئەمەش هانی گرژبوونی ماسولکانی منداڵدان دەدات بۆیە لە کاتی منداڵدان زۆر بە ئاسایی لەدایک بێت کەواتە بۆیە ئەمە پێ دەڵێن هۆرمۆنە گرنگەکانی منداڵبوون بۆیە دەرێن بەشداری لە هاندانی منداڵبوون دەکەن خاڵی سێیەممان هەیە پرۆستۆگلاندەکان دەبنە هۆی تالێهاتن تالێهاتن بەڵێ پرسیارێکمان هەیە چۆن کاریگەری پرۆستۆگلاندەکان لەسەر لەش کەم دەبێتەوە بە تایبەتی لە تالێهاتن یعنی مرۆڤ ئەگەر تای لێهات لە ئەنجامی چونکە لە سەبەبەکانی تالێهاتن یەک لەو سەبەبانە بوو نمونە دەردانی پرۆستۆگلاندەکان لە شوێنی برین یان شانەیەکی تێکچوو لە لەشی مرۆڤدا هۆکاری تالێهاتنەکە یەک لەوانە چییە دەردانی پرۆستاگلاندەکانە بەڵام ئێمە چۆن کاریگەری ئەم تالێهاتنە کەم بکەینەوە قوتابیانی خۆشەویست دوو ماددەمان هەیە دوو دەرمانمان هەیە ئەسپرین و ئەسیتامینۆفین دەبنە هۆی وەستاندنی دەردانی پرۆستۆگلاندەکان کە پرۆستۆگلاندەکان دەرنەدران بەمەش دەبێتە هۆی نزمبوونەوەی پلەی گەرمی لەش کەواتە ئەسپرین و ئەسیتامینۆفین تالێهاتن و توندی ئازارەکان کەم دەکەنەوە ئازاریش کەم دەکات لە ڕێگەی وەستاندنی دروستبوونی پرۆستاگلاندەکان کە هۆکاری تالێهاتنە. بەڵێ دوو پرسیارمان هەیە قوتابیان خۆشی پێ زۆی کۆتایی بە بابەتەکەمان بێنن دەێ بۆچی هۆرمۆنەکان و دەمارە جۆزۆرەکان بە نێردراوی کیمیایی دادەنرێن ئەم پرسیارە لە وزاری جارەکات بۆم دەێ چونکە هەردووکیان زانیاریەکان بۆ ئەو خانە دەنێن کە چالاکیەکانی لەش ڕێکدەخەن کاتە بە شێوەیەکی گشتی هۆرمۆنەکان و دەمارە جێزۆرەکان ڕۆڵیان هەیە لەسەر ڕێکخستنی چالاکی خانەکان. خاڵی دووەم، بۆچی تا ئێستا دەمارە پپتید و پرۆستاگلاندین واتە هەردووکیان وەکو هۆرمۆنەکان پۆڵین دەکرێت؟ دەرێت چونکە دەمارە پپتیدەکان و هەروەها پرۆستاگلاندەکان دەست دەکەن بەسەر ڕێکخستنی چالاکی خانەکان کە لەلایەن خانەکانیشەوە دەردەدرێن. بەڵێ قوتابیانی خۆشەویست ئەمە بابەتی ئەوڕۆ بوو تا وانەیەکی تر بە خواتان ئەسپێرم خواتان لەگەڵ.